کەناڵی یو کەی فۆر دەنگ و ڕەنگی کوردستانیانی شانشینی یەکگرتوو. سڵاوی خوای گەورەتان لێبێ بینەرانی یوکەی فۆ ئەمڕۆ لەگەڵ هاوڕێی خۆشەویستم کاک شەموز نادر میوانی کۆمپانیای فریدۆم سۆلیسیتەرین و لەگەڵ ڕاوێژکاری یاسایی بەڕێز کاک موحسین گفتوگۆیەکی چڕ و پڕەکەین لەسەر ئەو بارودۆخەی کە پەنابەران پیای تێپەڕەبن و ئەوانەی کە جواب وەرەگرن و ئەوانەی کە جوابیان هەیە و ئەوانەی کە تەقدیمی جنسیە ئەکەن. لێرەوە پێم خۆشە ئەمڕۆ بەرنامەیەکی زۆر تایبەت بکەین و ئێوەی خۆشەویستیش بینەرمان بن. کاک موحسین سڵاوی خوای گەورەو لێ بێ ئەمڕۆ پێمان خۆشە بەرنامەیەکی تایبەت ساز کەین لە سەر ئەو پەنابەرانەی کە تازە هاتوون و کە لێرەن کە جوابیان وەرگرتووە دەمانەوێ گفتوگۆیەکی چڕ و پڕ بکەین. سەرەتا بەخێراتنی بەڕێزتان ئەکەم بەخێراتنی کەناڵە جوانەکەتان ئەکەم UK فۆ سوپاستان ئەکەم کە ئەو دەرفەتەتان بە من بەخشی کە بتوانین چەند پرسێک دەربارەی ڕاوێژێک یاخود لەسەر مافی پەنابەران بکەین و ئەگەر من لە خزمەتانم ئەگەر شتێ بترێ سپاست دەکەم. پرسیارێک شتێ بتوانم جوابتان بەمەوە. کاک موحسین تۆ بەڕێزتان وەکو ڕاوێژکارێکی یاسایی دەمانەوێ ئەمڕۆ و سەرەتا بۆ دەست پێ بکەین ئەمڕۆ چ زانیاریەکی تازە و نوێ هەیە؟ ئەمڕۆ حالیەن ئەمڕۆ من وەکو ئێمەش دەزانن ئێمەش لە ڕۆژانە چاو لە ئەخبار و لە دەنگ و باس و لە کەناڵە ئاسمەینەکان ئەکەین ئاسمانیەکان و بە تایبەتی ڕۆژنامەکانی بەریتانیا ئەمڕۆ شتێکم بەرچاو کەوت کە عەلەساس پریتی پەتێڵ وەزیری داخلی یعنی وەزیری ناوخۆی بەریتانیا کە دووبارە ئەو بوو لە جاری پێشووترا شکستی هێنا کە ویستی ئەو پەنابەرانەی کە بە بەلەم یەن بۆ ئەم وڵاتانە، چەند وڵاتێکی دیاری کرد وەکو ڕواندا و ئەلبانیا و دانیمارک ئەوانە کە بیاننێرێ بۆ ئەوێ بۆ چەند مانگێکە تا کەیسەکانیان یەکلایی بێتەوە بەڵام ئەوە بوو لە پەرلەمان شکستی هێنا ئێستا دووبارە ئەم باسەی هێناوەتە گۆڕ و وابزانم لەگەڵ وەکو باسەکرێ لەگەڵ ڕواندا ڕێککەوتوون کە ئەو کەسانەی کە بە بەلەم یاخود بە قاچاغ یەنە ئەم وڵاتە ئیتر بیان نێرن بۆ ڕواندا هەتا کەیسەکانیان یەکلایی ئەبێتەوە ئەمە باسی ئەمڕۆیە بەڵام ئەمە شتێکی تازەیە ئیتر هیوادارین ئەمەش لە ئەبێ بچێتەوە پەرلەمان و شکستی پێ بێت ئەم هەوڵەی ئەوان ئەم هەوڵەی دووبارەی کردوێتەوە. دەمەوێت ئەوە بپرسم ڕواندا چ پەیوەندیکی بەم وڵاتەوە ئەوان پەنابەری ئەم وڵاتە بنێرنە ئەو وڵاتە، وابزانم چەند هەزار مایڵێک لێرەوە دوورە. بەڵێ نزیکی 6000 مایڵ لێرەوە دوورە. ئەمە تەنها بۆ ئەوەیە کە خۆتان ئەزانن کەوا خەڵکانێکی زۆر، کۆچبەرێکی زۆر ڕوو لە وڵاتی بەریتانیا ئەکات. ئەمەش بۆ ئەوەیە کەوا ئیتر ئەم خەڵکە بوەستێنن. ئیتر خۆتان ئەزانن کە ڕێگەی کاڵاس بۆ دۆڤەر ڕێگەیەکی نزیکە و خەڵکێکی زۆر بەم ڕێگایە تر هیچ ڕێگەیەکی تریشیان نییە بەڵام مەترسیداریشە بەڵام ڕێگەیەکی زۆر زۆر مەترسیدارە خۆتان ئەزانن لە ماوەی چەند مانگی ڕابردووە چەند کەس گیانی لەدەستدا لەو ڕێگایە هیوادارم کەس یعنی بە ڕیسک بە ژیانی خۆی نەکە ژیانی خۆی نەمەت نەخاتە مەترسیەوە تکاتان لێ دەکەم بە ڕێگەی مەترسیا مێن ئەمەش تەنها بۆ ئەوەیە تەنها بۆ ڕێگری کردنە لە خەڵکی خاڵی ئەمان ئەڵێن ئێمە نامانەوێ خەڵک کە یەت بۆ ئەم وڵاتە گیانی بکەوێتە مەترسیەوە. کاک موحسین دەمەوێ ئەو بپرسم ئەوانەی لە deport center ن لام وابێت ساڵ هیوایە ساڵ ماوەتەوە هیوایە شەش مانگ ماوەتەوە ئێوە چیتان بۆ کردوون ئەمە چ ڕێوڕەسمێکی هەیە؟ زۆر سوپاس ئەوە زۆر پرسیارێکی گرنگ بوو حەزم کرد ئەو پرسیارەت کرد ئێمە لە ماوەی دوو ساڵی ڕابردووە قەرەبوویەکی زۆر زۆرمان بۆ ئەو کەسانە وەرگرتووە ئەو کاتە ئەوانەی کە لە بینی یەکی یەکی 2014 هەتا پانزەی سێی 2017 لە deportation center ە گیراون بە مەبەستی ئەوەی کە بیان نێرنەوە بۆ وڵاتی سێیەم یاخود ئەو وڵاتانەی کە پەنجەمۆریان لێ هەبوو ئیتر هەر وڵاتێ بێ بە زۆری بوڵغاریا و ئیتاڵیا و ئەڵمانیا ئەمانە بووە ڕۆمانیا هەتا ئیتر هەر وڵاتێک بێ کە پێ وڵێ وڵاتی سێم کە لە دبلینا هەبێ لە یاسای دبلینا هەبێ کاتی خۆی یاسایەکە بووە کە ئەم کەسانی کە لە هەر 28 وڵاتە ئەوروپیەکە کە پەنجەمۆریان ئاشکرا بۆیان ئەناردەوە بۆ ئەو وڵاتە بەڵام لەو فەترەیە چەند ڕێکارێکی یاسایی هەبووە ئەم بەریتانیا پشتگوێی خستووە نەیخستووەتە مەسەلەن بە یاسایی مەعامەڵەی لەگەڵ ئەو کەسانە نەکردووە ئیتر ئێستا بۆیان هەیە ئەو کەسانە داوای قەرەبوو بکەنەوە بەڵام ئەو قەزیەش نابێ شەش ساڵ تێپەڕی بێ بەسەر قەزیەکە ئەوانەی کە داوای قەرەبوو ئەکەن ئێستا بۆ نمونە ئێستا ئێمە لە ساڵی 2022 ین ئەوانەی 2014 و 15 شمولیان ناکات یعنی ئێستا ئەمڕۆ چواردەی چواری 2022 ئەوانەی لە پێش ئەمڕۆ بێ بۆ. بەڵێن بۆ دواوە بۆ 2000 و بۆ مانگی سێی 2014 و 15 ئەوانە ئیتر شمولی ناکا لەمڕۆ بۆ دواوە شمولیان ئەکات ئیتر هەتا بتوانن زووتر فریای خۆیان بکەون و چونکە ئەم فەترەیەش زۆری نەماوە وەک خۆتان ئەزان مانگی 2017 وە نە چەند مانگێکی ماوە هەتا پانزەی سێی 2017 لە دوای لە دوای پانزەی سێشەوە کەس هیچ کەسێک شمولی ناکا خەڵکێکی زۆر هەیە پەیوەندیمان پێوە کە ئەڵێ من لە 2018 و 19 و 20 وانە گیراوم بەس بەداخەوە ئەمانە شمولیان ناکا. دەمەوێ ئەوە بپرسم ئایا لە ئێستادا وەرگرتنی جواب وەرگرتنی جواب قورسە؟ کاک گۆڤە سوپاس بۆ ئەو پرسیارەشت. جواب وەرگرتن بەڵێ بە هەموو کاتێک قورس بووە، بەڵێ Home Office ئیشی ئەوەیە کە ڕەفز با بە خەڵک، بەڵام ئەکەوێتە سەر کەیسی ئەو کەسە، ئەو وڵاتەی کە لێوەی هاتووە، یاخود ئەو محامیەی کە ئیشی بۆ ئەکات تا چەند کەیسەکەی بۆ ڕێکەخات و بە جوان و ڕێکوپێکی پێشکەشی Home Office ی ئەکا، یاخود ئەو کەسە کە ئەچێتە مقابەلە تا چەند ئەتوانێ ببێتە جێی متمانەی ئەو کەسەی کە مقابەلەی ئەکات و بە جوان و ڕێکوپێکی وەڵامی باتەوە و متمانەی پێ بکەن و باوەڕی پێ بکەن بە قەزیەکەی. ڕاستە. دەمەوێت بپرسم هەر لەناو پرسیارەکەیا جار وایە کەسەکە ڕەفزی وەرگرتووە بەڵام دیسانەوە مەحکەمەیان بۆ داناوە لە هەمان کاتا مەحکەمە دژی تۆیە بۆی کە جوابەکەت نەیاتێ و حاکمیش لەو لاوە جواب تەیاتێ ئایا نەهاتنی Home Office لەویا کە تۆ مەحکەمەکە ئەکرێ یاخود ئەو ڕۆژە مەحکەمەکە دوا ئەخرێ من چ کاریگەریەکی بێ لەسەر جوابەکەت؟ کاتێک کە هەر کەسێک ڕەفز وەرەگرێ مافی appeal کردنەوەی هەیە، استئناف، لە ماوەی 14 ڕۆژا ئەو کەسە ئەبێ appeal بکاتەوە. کە appeal ئەکاتەوە ئەم قەزیە ئیتر لە بەردەستی Home Office ا نامێنێ ئەچێتە بەردەستی حاکم دەچێتە بەردەستی ئەچێتە دادگا ئەو دادگای ئێرەش سەربەخۆیە نە لایەنی تۆ ئەگرێ نە لایەنی Home Office یش ئەگەر Home Office بێت بۆ دانیشتنەکە یاخود نێ هیچ کاریگەریەکی نییە لەبەر ئەوەی Home Office مەسەلەن ئەو پێڵێن bundle ەکانی خۆی ناردووە بۆ ئەوێ یاخود ئەو ئەوراقانەی ناردووە کە بەرگری لە خۆیان پێکەن و لەسەر چی داوا ئەکەن کە دادوەر جواب نایە بەو کەسە ئێمەش لە هەمان کاتە ئەو بەڵگەکانی خۆمان ناردووە کە ئەبێ لەسەر ئەو کار ڕێکارە یاسانی چی کە ئەبێ ئەم کەسە مافی پەنابەدری پێ بدرێ لەم وڵاتە و بمێنێتەوە لە هەمان کاتە ئێمە بارستەش ئەنێرین لەگەڵیا. بۆی کە بتوانێت بەرگری لێ بکا و قەناعەت بە حاکم بکا کە ئەم کەسە بڕواتەوە وڵاتەکەی خۆی ژیانی لە مەترسیایە. چ شتێک گاریگەری دەبێت لەسەر جوابەکەت وەری بگری وە چ شتێک کاریگەری لەسەر ئەوە دەبێت کە وەری نەگری ئەو شتە چییە؟ شت زۆرە. با بڵێم لەسەر ئەوەی کە بۆ نمونە کەسەکە نەتوانێت باسی کەیسەکەی خۆی بکا و ئەو دەم و لەفزەی نییە کە بڵێ باسی کەیسەکەی خۆی بکا ئەوە تەئسیری هەیە؟ بە تەئکید تەئسیری زۆر زۆریشە ئیتر بە تایبەتی جارێک کە کەسێک یەتە ئەم وڵاتەوە مقابلەیەکی بچوک یەکەن پێڵێن screening interview ئیتر زۆر گرنگە ئەو کەسانەی کە پێش ئەوەی کە بێنە ئەم وڵاتە داوای مافی پەنابەری بێن خۆیان ئامادە کردبێت کەیسیان حازر بێت و بزان لەسەر چی هاتوون لەبەر ئەوەی کاتێک کە پرسیاری لێکرێت لەسەر چی هاتووی دوای ئەوە کە دێتە ئێرە خەڵکە بینی محامیە بینی قسەیەکت پێڵێن لەوانەیە قسەکانت بگۆڕی ئەوە زۆر زۆر تەئسیرەکاتە سەر ئەوەی کە ئەو کاتەی کە مقابلە دەکا یاخود ئەو کەسەی کە ئیش لەسەر کەیسەکەی تۆ کات جوابت بات یان ڕەفتت باتێ لەبەرەوە قسە گۆڕین زۆر زۆر تەسیری هەیە و پێش ئەوەی پێویستە ئامادەکاری تەواوی بۆ کرابێت. زۆر هەن کە بۆ نموونە خەڵکی کوردستانن خەڵکی عێراقن خۆیان ئەکەن بە ئێرانی ئێرانین خۆیان ئەکەن بە عێراقی بۆ نموونە ئەو ڕێژەیە زۆر کەمە کە ئێرانی خۆی بکا بە عێراقی بەڵام عێراقین خۆیان ئەکەن بە ئێرانی ئەمە چ تەئسیرێکی بێ لەسەر جوابەکە یاخود سبەی ڕۆژ چ شتێک بەجێ ئەڵێ لەسەر ژیانێ؟ من ئێمە وەکو وەکو کەسانی یاسایی وەکو ڕاوێژکارێک من لەگەڵ هیچ کەسێکانیم کە مەسەلەن شوێن بگۆڕێ لەبەرئەوەی لەوانەیە ئەمیش تەئسیراتی خۆی هەیە لەوانەیە ئێستا هیچ تەئسیراتی بەڵام لەوانەیە لە دوا ڕۆژا لێکۆڵینەوە بکرێت و یاخود ئێستا خەڵکانێکی زۆر هەن کە کاتی خۆی ناویان گۆڕیوە شوێنیان گۆڕیوە مەسەلەن خەڵکی سلێمانی هەولێر بە خۆیان کردووە بە کەرکوکی موالیدیان گۆڕیوە شتیان گۆڕیوە ئێستا کە معاملەی خێزان و مناڵەکەن کێشیان بۆ دروست بوو و حتا زۆر کەسە بۆ جنسیەکەیان لێ سەندۆتەوە. دەمەوێت بپرسم ئەوانەی کە جوابەکانیان hold کراوە یاخود جنسیەکانیان hold کراوە هیچ قانونێک هیچ یاسایەکی تازە نییە لەم مانگی چوارەیا دەرچووبێ بڵێ بۆ پێدانەوەی ئەو کاک گۆڤە جنسیەیە؟ هیچ یاسایەکی تایبەت نییە یاسایەکی گشتی کە هەمووی بگرێتەوە بڵێ ئێمە یاسایە دەرەکەین بۆ کەسانی کە ئەو کێشانەیان هەیە بەڵام ئێمە چەند قەزیەیەکمان لا بوو و سەرکەوتوش بووین تیایا یعنی ئەکەوێتە سەر کەس بۆ کەس ئەو کەسەی کە ئیشت بۆ کە ئەو کەسەی کە کێشەکەی هەیە ئەگەر خەڵکمان لابووە کە کێشەی ئەوەی هەبووە کە مەسەلەن وەکو ئەوانەی کە جنسیەکانیان hold کراوە یاخود بەستێنراوە لەلایەن Home Office ەوە بۆمان وەرگرتوونەتەوە، بەڵام کاتێکی زۆری ئەوێ نزیکی سێ ساڵی ئەوێ تا Home Office دەگاتە نەتیجە و بڕیاری لەسەرەدا. بڕیارێکی گشتی نییە بۆ هەموو کەسێک، ئیتر تاک بە تاک سەیری کەیسەکانیان ئەکرێت و ئەگەر بۆچی کاتی خۆی ئەم زانیاریانیان بە هەڵەیاوە گەر بێت و قەناعەت بە Home Office بکەیت ئیحتیمالی ئەوەی هەیە کە جوابەکانیان بەنەوە و شتەکانیان بۆ ڕاست بکەنەوە. بەڵام لە هەمان کاتیشا هاوڵاتی هەیە ئەڵێ من شەش ساڵە وەستاوم حەوت ساڵە وەستاوم هەر لێرەشە hold یان کردووە یانی چی بۆمانە ئەکرێ کە هاوڵاتیەکە لێرەیە هاوڵاتی ژێ هەر hold کراوە بەڵام لە کوردستانە. ئێستا تا ئێستا من کەسم نەبینیوە بەڕاستی تا شەش ساڵ hold کرابێ بەڵام سێ ساڵم بینیوە دوو ساڵم بینیوە خەڵکیشم بینیوە هەر یەکجاری لێیان سەنەتەوە جنسیەکەی بەڵام ئێستا قەزیەکمان لە هی برادەرێکە هەر کوردی خۆمان هەر هەمان کێشەی هەیە ئێستا ڕێگەی ئەوەیان پیاوە ئەڵێن ئەتوانین پاسپۆرتێکی سێ ساڵیت بۆ بکەین بتانی هاتوچۆ شتی خۆتی پێ بکەی هەتا قەزیەکە یەکلایی ئەبێتەوە. بەڵێ بەڵێ. ئەوە شتێکی باشە وابزانم بۆی کە کابرا لێرە ئاسی نەبێ و بتوانێت سەفەر و شتی خۆی گەشتی ڕێی گەشتی لێ نەگیرێ و سەردانی کەسوکاری خۆی بکات. کاک موحسین دەمەوێ ئەوە بپرسم هیچ بڕیارێک نییە بۆ زیادکردنی ئەو بڕە مووچەیەی کە ئەوانەن ئەوانەی کە بێ جوابن وەریئەگرن هیچ بڕیارێک نییە بۆ زیادکردنی ئەو مووچەیە یاخود ئەو بڕە پارەی کە هەفتانە یان نەنێ؟ نەخێر بەپێی ئەو زانیاریانەی کە ئەمانە هیچ بڕیارێکی وا نییە لەو شێوەیە. دەمەوێ بپرسمەوە زۆر گرنگە ئەو پرسیارەشم زۆر بۆ هاتوو ئەڵێ گەر هاوڵاتیەک جوابی نەبێ بچێتە سەر ئەدرەسێک کە برادەری خۆیەتی کە خزمی خۆیەتی بەڵام ئەدرەسی هەیە و کەسە جوابی هەیە هیچ تەسیری لەسەر نابێ نا هیچ کاریگەریەکی نابێت لە بۆ جواب و بۆ دواکەوتنی مقابلە و گوێمان لێ خەڵک لەم لاو لا قسە ئەکات و ئەڵێ گەر لەسەر ئەدرەس بی شتت دوا ئەکەوێت و بەڵام هیچ کاریگەریەکی نییە بەڵام ئایا responsible یەک نییە بۆ کەسەی کە ئەو شوێنەی بەناوە یاخود جوابەکەی هەیە لەمان کاتا Home Office پێ دەڵێ ڵێ تۆ بەخێوکەری ئەو کەسەی تۆ یارمەتی ئەو کەسە ئەدەی. ئەتوانێ بەخێوکەر جا ئەتوانێ بڵێ من بەس شوێنی ئەکەمەوە ناتوانم پارەی بۆ سەرف کەم ناتوانم مەسرەفی بکەم بەس شوێنی مانەوەی لای منە ئەتر ئەتوانێ ئەو بڕە پارەی کە وەریەگرێ بەردەوام بێت لە وەرگرتنی لە Home Office ەوە ئەو بەڵام شوێنی مانەوەکەی لە لای ئەو کەسە بێت. بەڵێ دەمەوێت بپرسم ئەو کەسانەی لەسەر ئیشی ڕەش ئەگیرێن بەڵێ. چ تەئسیراتێکیان هەیە بۆ داهاتوو و لەم ڕۆژدا وابزانم کە ئەگیرێن بڕە غرامەیەک ئەکرێن ئایا بڕە غرامەکە بۆ کەسەکە خۆیەتی یا بۆ ساحێبی ئیشەکەی؟ یەکەم جار کە ئەو کەسە ئەگیرێ نزیکی بڕی لە بۆ 10000 پاوەند زیاتر بۆ سەرەوە خاوەن ئیشەکە غەرامە ئەکرێ و بەڵێ تەئسیریشی هەیە بۆ ئەو کەسەی کە ئیقامەی نییە و جوابی نییە و بە ڕەش ئیشەکا لەبەرئەوەی کە تۆ هەتا کە یەیتە ئەم وڵاتەوە مافی ئیشکردنت نییە هەتا ساڵێک ئەگەر تا ساڵێک هیچ مقابەلە نەکرایت و هیچ جوابێکیان نایتەوە بە مەسەلەن بە ئەرێنی یاخود نەرێنی ئەو کاتە ئەتوانی داوای کارتی ئیش بکەی بەڵام پێش ئەو دوانزە مانگە ناتوانی ئیش بکەیت و بە شێوەیەکی ناسایی بەڵێ تەئسیری ئەبێت و ئەگەر کاتێک کە چاو بە کەیسەکەتا ئەخشێننەوە بەڵێ نەزانن تۆ کەسێکی هەر لە بیدایەتەوە لە یاسا لات داوە بەڵێ تەئسیری ئەبێت. دەمەوێ ئەوە بپرسم ئایا ئەوانەی جوابیان تازە وەرگرتووە بەڵێ. ڕاستەوخۆ Home Office لێتەیەکە بۆ ئەنێرێ ئەڵێ بێ بچیتە زەر job centre بەڵێ. وایە؟ بەڵێ. ئەم لێتەیەت کە بۆ ئەنێرێ ئایا لەسەر job centre بمێنیتەوە باشترە بۆ داهاتووت یاخود ئیش بکەی؟ هیچ کاریگەریەکی ئەوتۆی نییە، بەڵام بێگومان ئەو کەسانەی کە ئیشەکەن لەم وڵاتەیە tax ئەدەن و خۆیان خۆیان ئەژێنن تەبعەن ئەو کەسانە دائیم لەگەڵ مەسەلەن ڕینیان زیاترە لەوانەی کە ئیش ناکەن و لەسەر benefit من دای لەگەڵ ئەوەیانیم هیچ کەسێک کە توانای ئیشکردنی هەبێت لە ماڵەوە دانیشێ یاخود خۆی نەخۆش کات و لەبەرئەوەی کە تۆ لەم وڵاتەی هەموو کەس پێویستە ئیش کات و هەموو کەس ئیش ئینسان بە ئیشکردنەوە جوانە و بێگومان کە ئیشیش کەی بۆ جواب تازە کردنەوە و هەم بۆ جنسیەش تەئسیری خۆی هەیە. کاک دکتۆر شتێکی کە هاو بە خەیاڵما هەنێک گەی لەم وڵاتەیە کە داوای جواب ئەکەن خۆیان نەخۆش ئەکەن یانی لەگەڵ ڕێزما لەگەڵ ڕێزما کەم قسەیەکەم وەکو ئەڵێن ئێمە ئەڵێن ئێمە مێشکمان تەواو نییە سەرمان تەواو نییە لێمان دراوە ئایا ئەمە تەئسیری ئەبێ لەسەر کەیسەکە؟ لە کاتێکا تەئسیری ئەبێ کە ڕاپۆرتی پزیشکی پێ بێت ئەو کەسە کە بە لە لای دکتۆرەوە بیسەلمێنێ کەوا ئەو کەسە نەخۆشە و باری دەروونی تەواو نییە گەر وەرەقەی دکتۆری پێ بێ و ڕاپۆرتی پزیشکی پێ بێ بەڵێ تەئسیری ئەبێت. ئایا deport کردنەوە هەر ماوە؟ deport کردنەوە بەڵێ هەموو کاتێک هەر هەیە بەڵام ئەگەر ئەو کەسە ئیسپات بێت لەسەری کە پەنجەمۆری وڵاتێکی تری هەیە و ئەگەر لە وڵاتێکی ترەوە هاتووە پێش لەبەرەوەی کە پێش ئەوەی بێتە ئەم وڵاتە بۆ وڵاتێکی سەلامەتە هاتووە پێویستە لە یەکەم وڵات داوای مافی پەنابەری بکات نەوەکو چاوەڕێ بکات تا ئەگاتە بەریتانیا بەڵام ئەگەر لەسەری ئیسپات بێت بەڵێ بە تەئکید ناردنەوە هەیە و ئەکەوێتە سەر ئەو وڵاتەش کە لێوەی هاتووە گەر ئەو وڵاتە ڕازی نەبێ نەینێرنەوە وەری نەگرێتەوە ئەمانیش ناینێرنەوە بۆ کوێ بنێرنەوە. زۆر ڕاستە بەڵام لە هەمان کاتیشا خەڵکمان هەیە لە ئەوروپاوە دێت بۆ بەریتانیا بەڵێ. لە هەمان کاتا پەنجەمۆری ئەوروپای هەیە ئایا دەرەچێت ئەم پەنجەمۆرەی؟ ئێستا لەم کاتەیا تا بە شێوەیەکی زۆر ئەگەر لەبەرئەوەی بەریتانیا ئێستا لە یەکێتی ئەوروپایا نەماوە ئەو پەنجەمۆرانە share ناکرێت یاخود لەگەڵ وڵاتەکانی ترا نایەن بە بەریتانیا لەبەرەوەی بەریتانیا ئێستا ئەندامێک نیە لە یەکێتی ئەوروپا پەنجەمۆر نادەن بە ئێرە و بە هیچ شێوەیەکیش مەگەر ئەو کەسە خۆی شتێکی پێ بگیرێ کە لە ئەوروپاوە هاتووە مەسەلەن بەڵگەیەکی تەزویر بەڵگەیەکی تەزویر مەسەلەن تکتێکی قیتاری لە گیرفانا بێت پارەیەک شتێکی وڵاتانی لە جیران بێ یانی ئیسپاتی کا بۆ ئەوان یاخود لە تەلەفونەکە یاخود کەوانەی ئێنێ زۆربەی کە ئەچنە detention center ەوە حتا تەلەفۆنەکانیشان لێ وەرەگرن چێکێکم زان پەیوەندی لەگەڵ چ کەسێکا هەبووە لە کوێوە هاتووە یان هەنێک کەسەیە بە ڕێگایەت کە ئەچێ ڕەسمەگرێ ئەیخاتە سەر فەیسبوک و چێکین ئەکات و لەم وڵاتانەی تر هەر شتێک ئاشکرا بێ هەر بەڵگەیەکی لەسەر ئاشکرا بێ بەڵێ تەئسیری هەیە و ئیحتیمالی ئەوەی هەیە کە ئەم وڵاتە وەریگرێتەوە بینێرنەوە. کاک دکتۆر هەنێک لەو پەنابەرە بەڕێز و خۆشەویستانەی کە هاتوون بۆ ئێرە هێڵەکانی گواستنەوە بەکارێنن بە تایبەت قیتار، پاس، ئەو شوێنە گواستنەوانەی کە بۆ شارەکان هەیە بۆ ناو شارەکان بە تایبەت بەڵام هەنێکیان لە ناو پاسەکانا سەر ئەکەون و پارە نادەن دوای ڕووبەڕووی یاسا ئەبنەوە یاخود پۆلیس دێت ئەیانگرێ و بە حاڵەتێ ئەمە تەئسیری ئەبێ لەسەر کەیسەکە؟ خۆی من لەگەڵ ئەوەیانیم هیچ کەسێک ئەو کارە نا بەجێیانە ئەنجام بدات بەڕاستی لەبەر ئەوەی کە ئەم پاسە تەبعەن مەسرەفی خۆی هەیە ستافی لەسەرە کە ئیشەکە بێ موچە و شتی ئەو کەسانە بدرێ بڕوا ناکەم تەئسیرێکی ئەوتۆی هەبێت بەڵام شتێکی جوان نییە بۆ هیچ کەسێک کە بێ بەلاش سواری ئامینەکانی هاتوچۆ بێت هاتوچۆی پێ بکات. باسی هێڵەکانی گواستنەوەمان کرد ئەو پەنابەرانەی کە هەنێکیان هاتوون بۆ ئێرە شۆفێریەکەن لە هەمان کاتا جوابیشیان نییە تەئسیراتی ئەبێ سبەی بەڵێ ڕۆژ. تەئسیراتێکی زۆر زۆری هەیە ئەوانەی کە بە تایبەتی کە بەبێ ئیجازە و بەبێ بیمە بەبێ insurance و بەبێ ئەو شتانە سارە لێ بخوری بەڵێ بۆ کەیسەکانیان زۆر زۆر تەئسیری هەیە داواکارم هیچ کەسێک ئەو کارە ناکا هەچ کەسێک هیچ کەسێک لە یاسا بەرزتر نییە یاسا هەیە لەم وڵاتە بێگومان ئەوانەی کە بەبێ insurance و بەبێ ئیجازە سارە لێ ئەخورن سبەی ڕۆژ تەئسیری ئەبێت لەسەر کەیسەکانیان و حەتا بۆ داواکردنی جنسیەش تەئسیری ئەبێت بۆی هەیە دە ساڵ دواکەون. دە ساڵ باندیان کەن. بەس دە ساڵ باندیان کەن بەڵێ. ئەی ئەوانەی کە تازەن بەڵام بۆ نمونە ئەیدەن لە کامێرە و ئیهمالی ئەکەن ئەڵێ ئەمە شتێکی ئاساییە و گوێ ناداتێ سبەینێ هەر تەئسیریان ئەبێ لەسەر. بەڵێ بە تەئکید هەر تەئسیراتی ئەبێ. کاک موحسین هەندێک کات لە هۆستێلەکاندا کۆمەڵێک گەنجی زۆر باش کۆمەڵێک کوردی زۆر باش کە لەوێ ئەمێننەوە بەڵام هەندێک هەندێکیان ئاژاوە لە بەینیانا دروست ئەبێت هەندێکیان پشێوی ئەنێنەوە وەک بینیمان چەند ساڵێ بەر لە ئێستا یەک دوو هۆستێلیان سووتان یاخود حاڵەتێ دروست بوو ئایا ئەمە تەئسیری ئەبێ لەسەر ئەو کەسە کە لە هۆستێلەکە پشێوی ناوەتەوە و ناوی وەکو بە پشێویکار دەرچێت؟ بەڵێ بە تەئکید ئەگەر هەر کەسێ ئەوە تاوانێکی ئەنجام داوە لێرە لەم وڵاتەیا سووتاندن و پشێوینانەوە لە هەر شوێنێکا بێت یانی ئاسایشی ئەو شوێنە لێ تێبدەی کە لێی ئەژی بە تەئکید تەئسیری ئەبێت و ئەگەر بۆی هەیە سجنیش بکرێ و غەرامەش بکرێ. ڕاستە. دەمەوێ ئەوە بپرسم مدەی جواب وەرگرتن کاتێکی تەحدیدە یاخود ئەو کاتەی کە تۆ appeal ی ئەکەی یاخود تەقدیمی ئەکەی بۆ جواب بۆو کەسە دێ داوای جواب ئەکات داوای وەرەقەیەکی پێی Home Office مدەیەک تەحدید کراوە بۆ کاتێک کە ئەبێ جواب ببەنەوە یاخود جوابەکەت بەنێ شتێکی تایبەتە؟ هیچ کاتێک خۆی Home Office ئەڵێن ئێمە ئەتوانین لە ماوەی بە قانون ئەبێت لە ماوەی شەش مانگا جواب بەنەوە بەڵام ئیتر کاتێکی دیاریکراو نییە خەڵک هەیە دوو ساڵ سێ ساڵە لێرەیە مقابەلەشی نەکردووە هەیشە بە ساڵێک هەموو شتێکی کۆتایی پێ هاتووە جوابیشی وەرگرتووە و ئەم یعنی کاتێکی دیاریکراو نییە Home Office دوای شەش مانگ دوای ساڵێ نامەیەکت بۆ ئەنێرێ ئەڵێ داوای لێبوردن ئەکەین لەبەرئەوەی سەرمان قاڵە و یاخود بە تایبەتی ئەم ماوەی پێشوو ئەم مەسەلەی کۆڤید و ئەم شتانەش تەئسیرێکی زۆر زۆری هەبوو ئەمەیان زۆر زۆر کردبوو بە بیانوو ئەڵێ لەبەرئەوەی ستافمان کەمە و لە ماڵەوە ئیشەکەین ناتوانین بە تەواوی بە ئیشەکانی خۆمان هەڵسین و ئیشەکانمان ڕاپەڕێنین لەبەرئەوە دواکەوتووە. ئەی لە ئێستایا ئەم کێشەی ئۆکرانیا و ڕووسیا هەیە. کۆمەڵی ئۆکرانی زۆر دێن بۆ ئێرە، ئەوەش تەئسیری هەیە؟ ئەوەش تەئسیری هەیە، ئێمە نامەمان ناردووە بۆ Home Office و جوابیان ناوینەتەوە، ئەڵێ داوای لێبوردن ئەکەین لەبەرئەوەی زۆربەی شتەکە یانی تەئسینێکی زۆرمان خستۆتە سەر مەسەلەی ئۆکرانیا و ئەمانە ستافمان کەم بۆتەوە resource مان کەم بۆتەوە یانی لایەنی مادی و شتەکانیان زۆر تەئسیری تێکردوون و دەوامیان کەم بۆتەوە و ئیش لەسەر ئەوانەکەن زیاتر. دەمەوێت ئەوە بپرسم ئایا گەڕاندنەوەی پەنابەران لە دۆڤەرەوە ئێستا هەر ماوە؟ هەر لە کە داخڵی دۆڤەرە بن بە چووپە بە هەر شتێکە ئایا ئەیانگەڕێننەوە بۆ فەڕەنسا؟ وەکو خۆم هیچ کەسێکم گوێ لێ نەبووە لەم ماوەیە کە بڵێ نادراوەتەوە، بەڵام ئەگەر گەیشتنە خاکی بەریتانیا بڕوا ناکەم بیانگەڕێنەوە لەبەرئەوەی بن بە ماڵ لەسەر ئێرە. کاک دکتۆر دەمەوێت ئەوە بپرسم هاوڵاتی هەیە دە ساڵ زیاترە لەم وڵاتەیە بەڵێ. بەڵام بۆ نمونە ئێستا یاسایەک دەرچووە ئەڵێ توانیت کە دە ساڵ بێ لەم وڵاتەیا بی تۆ تەقدیمی کەی بۆ جنسیە ئەمە ئەمە چۆنە؟ حەزم کرد ئەو پرسیارە کرد لەبەرئەوەی خەڵکێکی زۆر تەلەفونمان بۆ کات و نەک بۆ جنسیە ئەڵێ ئەو کەسەی کە دە ساڵ لەم وڵاتەیا بێت ئەتوانێت داوای indefinite کا یاخود داوای ئیقامەی دائیمی بکات ئەو ئەو ئیقامە دائیمیە تەنها بۆ ئەو کەسانەیە ئەوەی کە دە ساڵ لەم وڵاتە بووبێ ئەمە خۆی یاساکە لێرە هەیە لە ئینی Home Office ا هەیە ئەو ئیقامە دائیمیە بۆ ئەو کەسانەیە کە بە شێوەیەکی یاسایی هاتبن بۆ ئەم وڵاتە ڤیزەیان هەبووبێت ئیتر ڤیزەی سەردانکردن بێت مەسەلەن کە کەسێک یەت بۆ ئەم وڵاتە ڤیزەی دوو ساڵی ئەدەنێ دوای دوو ساڵی تر یەدەنێ دوایی مەسەلەن بە یاسایی دە ساڵی لەم وڵاتە تەواو کردبێ یاخود بۆ خوێندن هاتووە دە ساڵی لەم وڵاتە تەواو کردوە کە دە ساڵەکەی تەواو کردبێ ئەتوانێت داوای indefinite بکا بۆ ئەو کەسانە نیە کە هیچ شتێکی نەبێت و یاخود نەچوە بۆ ئیمزا و ئیمزای فەوتانوە و ئێستا لەپڕ بێ وەڵا وەڵا من دە ساڵە لێرەم و ئەمەوێ بمێنمەوە ئەوە شمولی ئەو کەسانە ناکات. دەمەوێ بپرسم هەندێک لە هاوڵاتیان لە کوردستانەوە لە عێراقەوە داوای واکەن بۆ خوێندن بێن بۆ ئێرە ئەمە ڕێوڕەسمەکەی چۆنە ئێوە ئەو ڕێوڕەسمە ئەکەن بۆیان؟ ئەو خۆی یەکەم جار ئەبێ ئەو کەسە لەو خۆی لەوێوە دەست پێ بکا ئەبێ چ کۆرسێکی ئەوێ ئەو کۆرسە هەڵبژێرێت پەیوەندی بکا بە ئەم زانکۆیانی ئێرەوە تەمان زانکۆیەکی زۆر هەیە لەم وڵاتەیە پەیوەندیان لەگەڵ دروست کا و بڵێ من ئەمێ ئەو کۆرسە بخوێنم ئیتر assess یەکەن یاخود ئینیەکەن بزانن ئایا ئەم کەسە زمانی چۆنە زمانی باشە ئیتر بەپێی یاسا و ڕێسای ئەو کۆلێژەی کە داوایەکە خود ئەو زانکۆی کە داوایەکە بەو شتانەیە تێپەڕێک کە ئەوان پێویستیانە بۆ سەنم بۆ نمونە زمان و پارەیانەکە و ئەم شتانە بات ئەگەر قبوڵیکەن ئەتوانێت داوای ڤیزەی خوێندن کا بەڵێ. دەمەوێت لە کۆتاییە چ شتێکە هەیە بۆ پەنابەرە تازانەی کە دێنە ئێرە چ شتێکە هەیە؟ وەڵا سوپاسیان ئەکەم هیوادارم کە یەنە ئێرە بە شێوەیەکی یاسایی و لەبەرئەوەی بە تایبەتی ئەمان شارەزای قانون و هینی ئەم وڵاتە نین زۆر زۆر خۆیان بە دوور خەن لە شتی نایاسایی بە تایبەتی مەسەلەی ئافرەت و ئەم شتانە لەبەرئەوەی هەنێ شت هەیە لێرە کە لەوانەیە ئەمان درکی پێ نەکەن بەڵام حەتا گەر مەسەلەن لە پارکێکا خەڵکەکە ئەو کەسانە گەنجن لەوانەیە داوای جگەرەیەکیان لێ بکەن یاخود قسەیەکیان لێ بکەن یاخود لەوانەیە دوای ئەوە یاخود دەستێکی لێ بات یاخود دەستی بگرێت یاخود لەگەڵ ڕێزما ماچێکی بکات ئەو شتانە ئەتوانێت دوایی داوای لەسەر قەید کات و وەکو اغتصاب یاخۆ وەکو rape بۆی حسابە و تەئسیراتێکی زۆری بێ خەڵکێکی زۆر هەبوو بێ تاوانیش بوو و یاخود نامەگۆڕینەوە ئێستا خەڵکێک هەن لە ڕێگەی وەتسەپ و لە ڕێگەی نامەگۆڕینەوە خۆیانەکەن بە کچی مەسەلەن خوار تەمەن 18 ساڵ و ئەڵێ ئێمە کچین و ئەمانە ئەیانەوێ بیانخەنە ئینەوە بۆی کە پلانیان بۆ دانێن بزان ئەم کەسە ئەگە ئەگەر تەکی دەکات و ئەڵێ من ئافرەت کچم تەمەنم خوار هەژدە ساڵە چواردە ساڵم ئەڵێ کێشە نییە و ئەیەوێت بچێت بیبینێت و یعنی شتی نەشیاوی لەگەڵ بکات ئەمانە زۆر زۆر تاسیری هەیە و هیوادارم وریابن و لەم شتانە زۆر زۆر دوورکەونەوە هەتا بۆتان ئەکرێ یاسایی بن هەتا بۆتان ئەکرێ ڕا یاسا و ڕێسای وڵاتەین کەن بەبێ شەوان بە تەنیا مەچنە دەرەوە لەوانەیە لە چەند مەنتیقەیەک خەڵکی خراپی لێبێت هەرچەند ئەم وڵاتە وڵاتێکی ئەمن و ئاسایشی زۆرە بەڵام لەوانەیە خەڵکانێکی racist و یاخود عنصری هەبێت کە بتوانن زەفەریان پێ بەرن کە بە تەنیا بن. ڕاستە کاک دکتۆر دوایین شتم ئەوەیە من لە. درگاکە هاتمە ژوورەوە کۆمەڵێ جوابی زۆرم بینی تا چەند دڵخۆشی لە ئێستایا لەم ساڵدا 2022 کە جوابێکی زۆر ئەدرێ بە خەڵک ئایا جوابێکی زۆر ئەدرێ بە خەڵک؟ بە تەئکید لە لای ئێمە ئێمە ئەوەتا خۆتان بە بەڵگەوە ئەیبینن جوابێکی زۆرمان بۆ خەڵک وەرگرتووە لەم چەند ساڵەی ڕابردووە ئەویش بە پشتیوانی هاوکارانم لێرە لەم کۆمپانیایە ئیشێکی باشمان بۆ کردون و هەموو وەکو پێشتریش باش ئاماژەم پێدا کە جوابەرگرتنیش ئەکەوێتە سەر محامی و دەکەوێتە سەر ئەو کەسانێک کە ئیشتان ئیشی بۆکەن و کە شتێکی جوان پێشکەشی Home Office کەن. بەڵێ. و هەر کاتێکیش کە بەڕاستی کە یەکێک جواب وەرەگرێ ئێمە هەموومان لێرە شاگەشکەی خۆشیە بین و هیوادارم ئەو پیرۆزبایی کەسانە لێ بکەن. پیرۆزبایان لێکەین و هیوادارین ئەو کەسانەی کە چاوەڕێن بە زووترین کات جواب وەرگرن و هەموو بە سەر کەس و کاریان شاد بنەوە. ئیشەڵا. بەڵێ خۆشەویستان ئومێدەوارین ئەو پەنابەرە بەڕێزانەی کە هاتوون بۆ ئێرە و تازەن ئیشەڵا جواب وەرگرن و ئەوانەی کە جوابیشیان هەیە بیکەن بە جنسیە لەگەڵ هاوڕێم شەموز نادر و میوانە بەڕێزەکەم کاک موحسین بەجێتان ئەیەڵم تا کاتێکی تر ماڵاوای. UK4 کەناڵێک بۆ کوردانی بەریتانیا.